من وەسەر جەمالم لە ساڵی 1995 فێری کارەبایی بوومە، کارەبای چەندین دەواجن و ماڵانم داکوتاوە. ئیتر بۆنی ئەوە کە گۆڕانکاری وەسەر ئیشی کارەبایی هاتووە، ئیتر وازم لەوە هەوردووی سەر دوکانی وەرشێوک و کارەبایەک مێ خەریکی چاکردنی ڤۆڵتاژ و تەبریکی سەیارە و ڕەسالەی ئۆتۆماتیک و سپلیت و سەلاجۆمانە هەموویان خاسەکەمەوە. خوا دێ باشە باشە دەسە ڤۆڵتی باون و زۆر زۆر زەیفە کە خەڵکیش ڤۆڵتاژ ئەسێنێ سوو لە ڤۆڵتاژەکەش نابینێ خراپیەکە. ئەمە ئێستا ئێمە عسرە کارەبای باون و 154 ڤۆڵتە، یعنی خەڵکی باون و سوودمە ناون لە کارەبا ئیلا ئەوە نەبێگەیێتە سەعات 12 شەو خەڵکە ئامێرە کارەبایەکانی ئیشپیەکە. من خۆم لەم دوکانە فەرعێکم هەیە، فەرعی خێرخوازیە لە سابی خۆم بە پارەی خۆمەیکەم لە 2014 کە قەیرانی داراییە. کاگرە بینگیان، ئەمە هەر ئاستنی ئاساییە بە خۆم لەحیمم کردووە، دوای ئەوە سپۆخێکم کردووە، دوای ئەوە ئەم گڵۆپانە، ئەم گڵۆپانەی کە ئەوەی بین، ئەمە هەر گڵۆپێکەکە بۆ بینایی بۆ جوانکاری دانرێت. هاتووم گڵۆپەکانم بە کەلەپچە لێداڵا لە هەردوو ڕووە، لەم دیۆ لەو دیۆ بۆی سارە لێراوەتی هەر ئەی بینیە، لەوێشتی هەر ئەی بینیە. ی حکومەتە بز من بە ماڵی خۆم ێزانم، من ئەم گڵۆپی سەرجادانش هەمووی چندێکە تقریبن 6-7 ساڵە من خۆم پارەی خۆم سەرفەکەم بۆ سەر ئەم گڵۆپانی سەرجادەکە. من دوسێ شەو لەمە سەردانی تەوارەکەم کرد کە مێناساق بووم، چوم سەیرەکەم تاریکە، تم قبول یەکەن کارێکی خێرخوازیتان بۆکەم کورەتەوە. وەڵای ئەمە مەمنونی وت بەڵام من مەمنونتانە بم. من ئەش بە ماڵەکەی خۆم ئەزانم، ئەوەی پێم بکرێت پارەی گیفانی خۆم سەرفەکەم بۆ ئەم شارە. لەبەرەوە من ڕۆژگارێ بووە پارەی شوشێکی ساردیم پێنە بۆ بیخۆم. ئیسا خۆ ئەم ماڵەی داوە پێم بۆ من زۆرە، هەتا پێم بکرێت کاری خێرەکەم. پاسی خوای گەورە کەم کە من کوڕە هەژارێک بووم کە ئەتوانم لە خوا بەزیاوێت خزمەتی ئەم شارە بکەم بە پارەی گیفانی خۆم. سپاسی خواکەم هاوکاری فەقیر و فقرا بکەم. سپاس بۆ خوای گەورە کە بۆشایی ئەم شارە پڕەکەمەوە لە ڕووی هەموو دائیرەکان و ئەتوانم کار بکەم، هاوکاری ئەو کەسانە بکەم کە پێویستیان بە منە، منیش هەرچیم بێت لە پێناوی خوای گەورە ئیکەم.